کۆنسڵی ئەمریکا ئەو پیاوەی کوردستانی جێهێشت و خەونەکەی بەدی نەهات. چی لەبارەی ئەو کەسەی لە شوێنی دەبێتە نوێنەری ئەمریکا لە هەرێم دەزانیت؟ دوێنێ بە فەرمی مەراسیمی ماڵئاوایی ستیڤ بیتنەر کۆنسڵی گشتی کۆنسڵخانەی ئەمریکا لە هەولێر بەڕێوە چوو. لە مەراسیمەکەدا چەندین بەرپرسی باڵای هەرێم تیایدا ئامادە بوون. کۆنسڵی پێشووی ئەمریکا جارێکی تر داوای کرد بە زووترین کات حکوومەتی هەرێمی کوردستان پێک بهێنرێت. ناوبراو لە دوای هەڵبژاردننی پەرلەمانی کوردستانەوە لە هیچ بۆنەیەک نەبووە ئەوەی نەگوت بێت کە کوردستانێکی بەهێز پێویستی بە حکوومەت و پەرلەمانێکی بەهێز هەیە. بەڵام 2000 ئەرکەکەی لە هەرێم کۆتایی هات و خەونەکەشی بەدی نەهات. ستیڤ داوای دەکرد بۆ ئەوەی کوردستان بەهێزەوە بچێتە بەغدا پێویستە پێش حکوومەتی نوێی بەغدا حکوومەتی نوێی هەرێم پێک بهێنرێت. ئەمەش دەری دەخات کە دۆستە نێودەوڵەتیەکانی کورد خەمخۆرترن لە بەرپرسانی باڵای هەردوو حیزبی دەسەڵات کە زۆر جار لافی پاراستنی قەوارەی هەرێم لێ دەدەن، بەڵام وەک دەردەکەوێت ئامادەنین لە پێناو بەرژەوەندیە بچووکەکانیان پەرلەمان و حکوومەت کە داواکاریەکی کۆمەڵگەی نێودەوڵەتیە بۆ پاراستنی کوردستان کارا بکەن. هاوکا دوێندی گرین کۆنسڵی گشتی نوێی ئەمریکا لە هەرێمی کوردستان دەست بەکار بوو کە پێشتر لە چەندین وڵاتی جیاجیا لە ناویاندا ئەفغانستان کاری کردووە و خواستی خۆی بۆ فراوانکردنی پەیوەندیەکانی واشنگتن و هەرێم نیشان داوە، بەڵام پێدەچێت ئەویش واز و پێکهێنانی حکوومەتی هەرێم نەبینێت.